سەرەتا دێین دەچینە بەشی insert، پاشان لە بەشی shape ەکان ئەو جۆرە shape ە هەڵدەبژێرین کەوا خۆی لە ئەسڵدا لێرەیە. باشە، shape ەکەمە هەڵدەبژێرین، بە دڵی خۆمان size ێکی بە دروست دەکەین. ئێستا من ئەو شێوازە دروست دەکەم. پاشان دێنینە خوارەوە ناوەڕاستی slide ەکەمان یا لەو شوێنی خۆت حەزت پێ بەو شێوازە و ئەو شوێنیان دەگرین، ئەو نقطە زەردەی بەو شێوازە لێ دەکەین. باشە، دواتر دێین چەندانەیەکتر زیاد دەکەین، بەڵام سەرەتا با گۆڕانکاری بۆ بکەین. دەچین ئەو ڕەنگەی خۆمان حەزمان پێ دەبەخشین. سەرەتا دەیکەینە لە shape outline ەکە دەکەینە no line. باشە، دواتر کلیک ڕاست دەکەین، دەچینە format shape، لە بەشی shape ەکان gradient fill ی پێ دەبەخشین و دواتر ئەو ڕەنگەی ڕێک حەزمان پێی دەبەخشین. ئێستا من ئەو دوو ڕەنگەم پێی داوە. پێش ئەوەی کە چەندانێک زیاد بکەین، لەوەی سەرەتا کە کلیک ڕاستمان کە چوونە بەشی format shape، دەچینە بەشی effect ەکان، لە بەشی shadow، بەڵام بۆی shadow ەکەمان لێ دیار بێت با سەرەتا background ی slide ەکەمان بگۆڕین، نمونە بیکەینە سپی. لە بەشی effect ەکان لە بەشی shadow ەکەی خۆیدا بەو شێوازە shadow ی پێدەبەخشین. باشە، دواتر تۆزێک transparency ەکەی کەم دەکەین، تۆزێک blur ەکەی زیاد دەکەین، زۆر نا. واروە angle ەکەی تۆزێک بەرەو هێشتان بەرەو لای ڕاست دێنین، تۆزێک distance ەکەی زیاد دەکەین بەو شێوازە، هێشتان blur ەکەی تۆزێک زیاتر دەکەین، transparency ەکەی زیاد دەکەین ئەو جارە بۆی ئەو شێوازەمان بۆ دەرسێ. دواتر background ەکەی وەک خۆی دەکەین و دەکەینەوە ڕەش، ئەو ڕەنگەی کەوا خۆمان حەزمان پێیە بەدڵی خۆمان. دواتر چەندانەیەکتر لەوانە زیاد دەکەین، ڕێک بەو شێوازە ئێستا من دەیکەم. بەو شێوەیە slide ەکانمان دێنین. پاشا دواتر ئەو text انی دەمانەوێت دایاندێنین، شوێن text ەکانیشمان بەو شێوەیە ڕێک دەخەین و دواتر دێین، ببورن، دواتر دێین ژمارە لەسەر ئەوانە دادەین، ڕێک بەو شێوازە ژمارەکان دەنێین. پاشان ئەو icon انەمان لە کوێ بەدەست دەکەوێت کەوا من دامناوە، دەچینە ئەو browser ی خۆمان دەمانێ، دەنووسین SVG Repo. باشە، ئەو وێبسایتە دەکەینەوە SVG Repo. لێرە داوا icon انەی حەزمان پێیە بە دڵی خۆمان، هەرچە icon ێک تۆ حەزت پێیە لێرە تەنها ناوەکەی بنووسە و search ی بۆ بکە، بە شێوازی CSVG دەتداتێ. دواتر کە icon ەکانیشمان هێنا، ئێستا دێین با بڵێین transition ەکەی دێنێ، واتە با بڵێین ئەنیمەیشن بە slide ەکانمان دێن. دێین slide ەکەمان دەکەینە دوو دانە. لە slide یەکەم ئەو text ە دەبینە دەرەوەی slide ەکەمان، ئەو شێوازە text ەشیان دەبینە دەرەوەی slide ەکەمان بە هەمان شێوە، ئەو text ەشیان دەبینە دەرەوە. و هەروەها ئەو shape انێکەوە دروستمان کرد ئەوانەش هەموو دێنێ دەرەوە، ژمارەکانیشیان لەگەڵ دێنی و هەروەها icon ەکانیش هەر هەموویان بەیەکەوە. باشە، دوای ئەوەی هێنامانە دەرەوە شێوازەکان ڕێک دەخین، ڕێک بۆ شێوازە. دواتر ئەویان تۆزێک دەبینە سەرەوە، شێوازی لێ دەکەین، واتە هەردانەوە بە دڵی خۆمان چاچی دەکەین شێوازێکمان حەز لێ بێت، بەڵام بەو شێوازێک پێ بدەین جوانترە. و ئەوەی کۆتادانە لەسەر سەرەوەی دادەنین. باشە، دەیبینە سەر سەرەوە، واتە لە هەموو shape ەکان زیاتر لەسەرەوە بێت. وهروە icon ەکانیشیان ڕێک بە دڵی خۆمان حەز لە هەر شوێنێکە تۆ لەوی دانێ. ئێستا من بەو شێوازە دەیبمە تەنیشت slide ەکان، نایبەمە دەروی slide ەکان. و ئەگەدار بە ئەو text و icon انەی ئێستا کەوا هەمانە هەمان ڕەنگی background ەکەی پێ بدە، بۆ ئەوەی ئەو شێوازە دەرسێت کەوا خۆمان دەمانێت. دوای ئەوە دێین title ەکەمان دەنووسین. کە title ەکەمان نووسی، ئێستا ئێمە وایفایەک دێنین، واتە icon ی وایفایەک دێنین بە شێوازی SVG. بۆی icon ەکەمان بۆ شێوازەیە دەیکەین بە ungroup یان دەکەین، واتە control shift G دەکەین دەبێتە ungroup. و دێن لێرەدا ڕێکخستنێکی بۆ دەکەین بەو شێوازە. باشە، بەدڵی خۆمان جا تۆ حەزت پێ بۆ شێوازی من دەکەیان نەکەی ئەوە کەیف خۆتە. ڕێک مەسا من بۆ شێوازە دەیکەم. باشە، دواتر دێن ئێرە ئەو شێوازەشیان چا دەکەین، ئەویان تۆزێک گەورەتر دەکەین بەو شێوازە، ئەوەشیان تۆزێک گەورەتر دەکەین. دەچنە slide ەکەی دواتر ئەو icon ە یاخود باڵێن ئەو وایفای خۆ ئەو SVG کەوا هێناومانە لێرەشدا paste ی دەکەین، بەڵام ئەو شوێنی خۆمان دەمانەوێت دایدنین. دوای ئەوە ڕێکخستنەکەمان بۆی کردواتە لە چ شوێنێک بێت، اینجا ungroup ی دەکەین بە control shift G. دواتر تەنها ئەوەی لەسەر تا ئەو slide ی دووەم یاخود هەموو slide ەکان بەدڵی خۆت select یان بکە، دەچنە بەشی transition morph یان پێ دەبەخشی و هەروەها duration ەکەی دەکەی 1.25. و پیرۆزە ئێستا ئەو شێوازە بۆ دەرچوو. و پیرۆزە ئێستا تۆ فێربی چۆن ئەو شێوازە ئامادە دەکەیت. بۆیە پشتگیری ئەمەش لەبیر مەکە، follow ی تۆکەم کە، وهەروەها subscribe ی یوتیوبەکەم کە، چەند تەلیگرامەکەم دەتوانی بۆ خۆت دایبەزێنیت.